بسم اللە الرحمن الرحیم من دکتۆر عومەر حەمە غالب هەورامیم، پسپۆڕی وردی نەشتەرگەری هەرس و جگەر لە تاوەری تەندروستی سمارت. سوپاس بۆ خوا بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە تاوەری تەندروستی سمارت وەکو تیمی نەشتەرگەری هەرس و جگەر هەڵساین بە ئەنجامدانی چەند نەشتەرگەریەک بۆ ناسوری کۆم، ناسوری دەرچەی کۆم لە ڕێی ئامێری لەیزەرەوە. بە خۆشحاڵیەوە ئەم ئامێرە ئەمە یەکەم جارە لە تاوەرەکەمان دەستمان پێکردووە و فەوائیدەکانی ئەم نەشتەرگەریە لە ڕێی ئامێری لەیزەرەوە زۆرن، لەوانە مەسەلەن نەخۆش کەمترین هەست بە کەمترین ئازار دەکا، لە زووترین کاتا لە نەخۆشخانە دەرئەچێت، لە زووترین کاتا چارەسەری ناسوورەکەی دەکرێت، پێویست بە تەداوی و دوورکەوتنەوە لە ئیش و ئازار و ئەمانە ناکات. زۆربەی هەرە زۆریان لە ڕێی ئەم ئامێرەوە بە جاری یەکەم باشە بن و شفا وەردەگرن، تەقریبەن 80%یان بە بەراورد بە نەشتەرگەری یا وەک ئەوە یا زیاترە لەو، بەڵام بە بەراوردکردن لەگەڵ نەشتەرگەریەکە مەجموعەیەکی زۆر لە فەوائیدی هەیە. بۆ نمونە نەخۆش هەست بە ئازاری زۆر ناکا، گیرۆدەی تەداوی کردن نابێ پاش نەشتەرگەری بۆ ماوەیەکی زۆر و پارەیەکی زۆر سەرف کات لە تەداوی کردن و دوورکەوتنەوە لە ئیش و کەمترین ئازاری ئەبێت و لە ڕووی دەروونیشەوە نەخۆش زۆر مرتاحترە لە نەشتەرگەری با بڵێین کلاسیک، هەڵدڕین و لابردنی لە ڕێی نەشتەرگەریەوە. تەبیعی نەشتەرگەری لە ڕێی ئەم ئامێرەوە واتە ئامێری لەیزەر بە تایبەتتر بۆ ئەوانە باشە کە ناسووری معقدیان هەیە، ئەوانەی کە مەسەلەن پێویست بە چەند نەشتەرگەریەک بکە بۆ ئەوانە زۆر زۆر باشە و ئیسفادەیەکی زۆری لێ ئەکەن و بە خۆشحاڵیشەوە یعنی لەمەو دوایتر پێویست ناکات نەخۆش عەوداڵی وڵاتان ببێت بۆ وەرگرتنی چارەسەر لە ڕێی ئامێری لەیزەرەوە بۆ ناسووری کۆم و دەوروبەری کۆمی. لە چارەسەر وەرگرتن بە ئامێری لەیزەر ئەتوانین بڵێین 100% نەخۆش کۆنترۆڵی پیسایی وەک خۆی ئەمێنێتەوە و بە هیچ جۆرێک زیان و ئازاری نابێت لەو بارەیەوە، یعنی بە تەواوی کۆنترۆڵی پیسایی و ڕاگرتنی غازات وەمانەی وەک خۆی ئەمێنێتەوە و هیچ زیانێکی پێ ناگات. حەمدەن لیللا نەشتەرگەریەکان لە ڕێی ئامێری لەیزەرەوە بۆ ناسوری دەوری کۆم تەواو بوون، نەخۆشەکان لە بار و دۆخێکی زۆر باشدان و ئەمەش یەکەم جارە سوپاس بۆ خوا لە تاوەری تەندروستی سمارت وەکو تیمی نەشتەرگەری هەرس و جگەر هەستاین بە ئەنجامدانی ئەم نەشتەرگەریە و ئینشاڵا نەخۆشەکانیش سفادەیەکی باشی لێ دەکەن.